لە کۆتا تەوەری پڕۆگرامەکەی ئەمڕۆما تەوەرێکی پەروەردەییە کە باس لەوەکات کە چۆن پەروەردەکارێکی نمونەیی بین نەک سەرپەرشتیار ئەمە لە ناوەندەکانی خوێندنە لە هەمان کاتدا لە ناو خێزانە چۆن پەروەردەکارێکی نمونەیی بین کە تایبەتە دایکان و باوکان نەک تەنها بەخێوکەری مناڵەکەیان بن کە تەنها مناڵەکەیان گەورەکەن بەڵکو پەروەردەکار بن. کە ئەڵێین پەروەردەکار لە هەموو ڕوویەکەوە مناڵەکەیان پەروەردەکەن و ئامادەی کەن کە گەورە بوو مناڵەکەیان بچێتە ناو کۆمەڵگاوە مناڵەکەیان متمانەی بە خۆی هەبێت و لە هەموو ڕووەکانی ترەوە. گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا شنیار وشیار ڕێنمایی کاری پەروەردەیی مامۆستا سڵاوت لێبێ بەخێربێیت. سڵاوتان لێبێ بەیانیتان باش بێ هیوادارم ڕۆژێکی خۆش بێ بۆ گشت لایەک و تەوەرەکەی کە باسیشی ئەکەین هەمیشە جێی بایەخ و گرنگی دایک و باوکیش بێت زیاتر. سوپاس بۆ تۆ مامۆستا. با بەوە دەست پێ بکەین چۆن پەروەردەکارێکی نمونەیی بین، چۆن بەڕاستی پەروەردەکار بین نەک سەرپەرشتیار؟ دەستت خۆش بێ پرسیارەکە زۆر جوان بوو. پەروەردەکردن زۆر جیاوازە لە سەرپەرشتی کردن، ئێمە هەموو کاتێک ئەوەمان لێ تێک ئەچێت ڕەنگە یان زانیاری زۆرمان نەبێت لەو بارەیەوە، چونکە کە تۆ وتت پەروەردەکردن خواردن و خواردنەوە و حەوانەوە و شوێنی نووستن و پۆشاک ناگرێتەوە. باشە ڕاستە ئەمە لایەنێکی مادیە ئەمە پێی ئەوترێ سەرپەرشتی کردن بەڵام پەروەردەکردن جیاوازە تۆ باشترکردنی ڕەفتاری ئەم تاکەیە کە ئەچێتە ناو کۆمەڵگەوە ئەچێتە جیهانی دووەم ئەچێتە دایەنگاکەی قوتابخانەکەی ئەچێتە بەردرگا کۆڵان یاری ئەکا لەگەڵ هاوڕێکانیا ئەمە پێی ئەوترێ پەروەردەکردن لەلایەن خێزانەوە، واتە کە من خێزانێکم مناڵێکم هەیە بزانم چۆن ڕەفتاری باش ئەکەم، چۆن ڕەفتارەکانی پێش پێش ئەکەوێت، چۆن بەها کۆمەڵایەتیەکانی فێر ئەکەم وەکو سوپاس کردنە، سڵاو کردنە، یارمەتیدانە، چۆن فێری بکەم کە متمانەی بە خۆی بێ، چۆن خۆی دروست کا، بە شێوازێکی گشتی ئەمە پێی ئەوترێ پەروەردەکردن، وەک فرۆیدیش باسی ئەکا هەموو جارێ لە قوتابخانەکە ئێمە زۆر کات قوتابخانەی فرۆید ئەکەین بە پێوەرێک لە پەروەردەکردنی خۆمانە. کە ئەڵێ خێزان یەکەم ناوەندی پەروەردەییە بۆ بەخێوکردنی مناڵ و بۆ پەروەردەکردنی مناڵ و ئاشناکردنی بە جیهانی دەرەوە و ناساندنی ئەم مناڵە بە جیهانی دەرەوە. واتە ئێمە قوتابخانەی فرۆید تا ڕادەیەک ئەکەین بە پێوەرێک لە پەروەردەکردنی دایک و باوکمانە، بە پێوەرێک پەروەردەکردنی بۆ نمونە ئەو ناوەندە پەروەردەیانەی کە ئێمە وانەی لێ ئەخوێنین، واتە پەروەردەکردن لە دایک و باوک و خێزانەوە سەرچاوە ئەگرێ بۆ مناڵ. زۆر باش کاتە هەر مادام لە خێزانەوە دەست پێکەن با ئێمەش هەر یەکەم شیکردنەوەمان یان ڕوونکردنەوەمان لەسەر ڕۆڵی خێزان بێت خێزان ئەتوانێت چۆن لەگەڵ منداڵە مامەڵە بکات کە دواتر ئەم منداڵە لە ڕووی کەسایەتیەوە لە ڕووی دەروونیەوە گرفتی بۆ دروست نەبێت منداڵێکی تەندروستی با بڵێین دەروون دروست بێت. دەستت خۆش بێ پرسیارەکەت زۆر جوانە من خێزانێکم مناڵێکم هەیە مناڵێکی بۆ نمونە یەکەم مناڵە یەکەم مناڵ زۆر زۆر خۆشەویستیشە تایبەت لە خێزانە. زۆر جاریش دایک و باوک ئەزموونی نییە. ئەزموونی نییە بێزەبەت ئاخر کەمی ئەزموونەکەی وا ئەکا پەروەردەیەکی غەڵەت بۆ ئەم مناڵە دەستەبەر بکەین لە کۆمەڵگەیا بەهۆی ئەوەی کە نازێکی زۆری پێ ئەیەین بەهۆی ئەوەی کە هەموو شتێکی بە قسە ئەکەین هەموو شتێک ئەخەینە بەردەمیەوە ئیلا لایەنی پەروەردەکە نەبێت کە ئێمە تۆ تا ڕادەیەک ئیهمالی ئەکەین وەکو دایک و باوکێک و وەکو پەروەردەکارە واتە منم کە دایک و باوکێکم مناڵێکم هەیە تاقانەیە ئەم مناڵە و تازە لە دایک بووە خۆشەویستی هەموویەتی دوای چەند ساڵێکیش ڕەنگە ئەم مناڵە لە دایک بوو بەڵام کێیە فێری ڕاستکردنەوەی هەڵەکانیەکە من نیم؟ منم فێری ڕاستکردنەوەی غەڵەتەکانیەکەم، منیم فێری ئەوەی ئەکەم کە چۆن مامەڵە بکات لەگەڵ کەسێک کە لە خۆی گەورەترە یاخود لە ژینگەی خێزانەکەیە یاخود چۆن مامەڵە لەگەڵ کەسێکا بکا کە بۆ نمونە هاوتەمەنی خۆیەتی یان چۆن فێری بکەم کە هاوڕێیەتی کەسێک نەکا کە سەروو تەمەنی خۆیەتی چەند ساڵە لە سەروو تەمەنی خۆیەتی واتە هەمووی بۆ خێزانەکە ئەگەڕێتەوە کە من چۆن مامەڵەکە لەگەڵ ئەم مناڵە ئەکەم ڕاستە خێزان هەندێک جار هۆشیاریمان کەمە دەربارەی ئەم بابەتە. بەڕاستی تا ڕادەیەک هۆشیاریمان کەمە بەڵام ئەبێ ئێمە دایمە search کەین دایمە بخوێنینەوە بزانین تازەترین جۆری توێژینەوە تازەترین جۆری پەروەردەکردن لە ڕێنمایی کارەوە لە پسپۆڕەوە ئەم هەموو پەیجە هەیە باشە ڕێنمایی باشی تیا بڵاو ئەکرێتەوە سێری ئەکەم دەبزانم چۆن پەروەردەیان کردووە یانی ئەزموون و سێرکردنی هەندێک بابەت کە پەیوەندی بە لایەنی پەروەردەییەوە هەیە وا لە منی دایک ئەکا کە بتوانم مناڵێکی ڕاستگۆ، مناڵێکی بەهرەمەند، مناڵێک کە لەسەر پێکانی خۆی بێ و متمانەی بە خۆشی هەبێ دروستی بکەم بۆ کۆمەڵگا. مامۆستا شنیار ئەو منداڵانەی کە ئەیانهێرنە لای ئێوە ئەو باوترین گرفتەکان کە لەو منداڵەیا ئەبینیت ئەوەی کە خێزان ڕۆڵی بووە لە دروست کردنی کامانەیە؟ ئەمە بەپێی تەمەنەکە زۆر جیاوازە خاتوون. کە تۆ لە تەمەنی دایەنگا بێ زۆر جیاوازە، لە تەمەنی باخچە بێ زۆر جیاوازترە، قورسترە، لە تەمەنی قوتابخانە بێ هەر زۆر قورسە ڕاستکردنەوەی ڕەفتاری، بۆ نموونە مناڵێکە لە دایەنگایە گرفتی شەڕەنگێزی هەیە ئەم مناڵە یا مناڵێکە گۆشەگیرە باشە ئەبێ تۆ بە دوای سەرچاوەکەیا بڕۆی ئایا بۆچی وایە؟ بۆچی شەڕەنگێزی ئەنوێنێ؟ ئایا خێزانەکە هۆکارە کە دایک و باوکەکە دایک و باوکێکی کۆک نین لەگەڵ یەکا، هاوتەریب نین لەگەڵ یەکا، وایان لە مناڵەکە کردووە؟ ئایا لە ژینگەی دووەمەوە فێر بووە کە هەر دایانگاکەیە؟ یان لە بەردرگا و ئەو شوێنە گشتیانەوە فێر بوو یان لە ئایپاد و موبایلەوە فێر بووە؟ ئەمانە تەئسیری هەیە بۆ سەر ڕەفتاری مناڵ بۆ ئەوەی کە مناڵێک غەڵەت بکا. واتە تۆ ئەبێ جارێ لە تەمەنی دایانگایە فێری لە هۆکاری کێشەکەی بکۆڵیتەوە بزانی کێشەکەی چیە کە ئەم مناڵە دایمە لە مناڵەکەیە یان گازی لێ ئەگرێ باشە یان چنوقی لێ ئەگرێ یان جاری وایە مناڵ هەبووە بڕات هەبێ قەڵەمی کردو بە چاوی مناڵێکی ترا لە پای چی؟ بۆ مناڵی ئەم جیلە زۆر بە یان لە تەمەنی مناڵیا شت زۆر ئەهاویژن تۆزە تونوتیژیان زۆرە؟ ڕاستەکەی هۆکارەکەی یەکەم خێزانە. من هەر زۆر زۆر فاکسەکەمە خێزان ڕەنگە هەنێ خێزانیش پێیان ناخۆش بێ بەڵام بەڕاستی منم کە دایکێکم بزانم کە چۆن ئەم مناڵە پەروەردە ئەکەم دووهەم شتر ئایپاد و مۆبایلە کە سانسۆرێکی ناخرێتە سەر بۆ بەکارهێنانی لەلایەن مناڵەوە ئەمە زۆر زۆر گرنگە. سێهەمین شتیش لاساییکردنەوەی مناڵ بە بینین بە بیستن بە دەست لێدان حەزەکا ئەو شتانە لاسایی بکاتەوە کە مەرغوبە بەلایەوە نەیکردووە حەزەکا بزانێت چییە. بە مناڵەکە ئەکێشێ چێژی لێ وەرەگرێ هەنە مناڵ هەر بە چێژ وەرگتن چێژی لێ وەرەگرێ دووبارەیە کاتەوە دەی سێبارەیە کاتەوە گرفت دروستەکە یانی چییە ئەمانە هۆکارن بۆ ئەوەی کە ئەم منداڵە غەڵەت بکات بە شێوازێکی گشتی. باشە مامۆستا ئەمەی کە باسمان کرد پەروەردەکارێکی نمونەییە بەڵام بەرامبەرەکەشیمان هەیە پێچەوانەکەیمان هەیە کە دایک و باوکێکە یان مامۆستایەکە کە پەروەردەکارێکی باش نییە کە بەداخەوە ئەمە بوونی هەیە بە چی ئەوترێت پەروەردەکارێکی ژەهراوی؟ دەست خۆش بێ بە پرسیارەکەت. پەروەردەکارێکی ژەهراوی بۆ نمونە من با نمونە لەسەر خۆم بێنمەوە منی ڕێنماییکارم کە ڕێنمایی نایەم بە قوتابیەکەم کە ڕاست شتێک ئەکا هەڵەیە ئەو کەسێک کە ژەهراویە ئەو کەسەیە بۆ نمونە کە دایک و باوکێکن خێزانێکن کە خۆیان خێزانێکی کۆک نین لە ناو یەکە. باشە و لە لایەکەوە چێ ژەهراوی بوونەکە ئەگوازێتەوە بۆ مناڵەکە چۆن؟ فێری توڕەبوونیەکە، فێری شەڕانگێزیەکە، فێری یان هەنێ جار مناڵ هەیە کە زۆر زۆر شەڕانگێزە بێت لە پڕا وای لێ گۆشەگیر ببێ باشە یەعنی هەندێک بابەت هەیە ڕێک پەیوەستە بە منی ڕێنماییکار و مامۆساوە و و لەگەڵ ئەوەشا دایک و باوک کە چۆن بتوانم ئەم مناڵە پەروەردەکەم یان مناڵمان هەیە تاقانەیە مناڵمان هەیە زۆر زۆر نازی پێ ئەدرێ مناڵمان هەیە یان هەر زۆر ئیهمال ئەکرد ئەمانە پێیان ئەوترێ کەسانێکی ژەهراوی کێ ژەهراوی کردووم من کردوومە من کردووە نەمهێشتووە یان تێکەڵاو بێ یان وام لێ کردووە کە گۆشەگیر بێ یان وام لێ کردووە کە شەڕەنگێز بێ وام لێ کردووە توندوتیژی بەکار بێنێ یان نازێکی زۆر زۆرم پێیاوە زیاد لە حەد هەموو پێداویستیەکان وەکو پێداویستیەکان لەو نەخشەیەمانا هەیە کە باسی ئەکەین و ئەیگوازینەوە یەعنی هەموو پێداویستیەکانم خستۆتە بەردەمی. بەڵام ئیهمالکردن، گرنگی پێ نەدان لە ڕووی پەروەردەکردنەوە، ڕاستکردنی، ڕاستکردنەوەی هەڵەکانی، داهێنان، هیچ شتێک بۆ ئەم مناڵە دەستەبەر ناکەم. من پێم ئەوترێ پەروەردەکارێکی ژەهراوی لەم ئەمە وەکو کاتەیا. ناز پێدان، وەکو ئەوەی کە هەرچیەکی ویست بە زیادەوە بۆی دابین بکەی، بەڵام بەرامبەرەکەشی هەیە کە مناڵەکەی ئیهمال ئەکات و ئەسڵەن پێداویستیە سەرەتاییەکانیشی بۆ دابین ناکات. بەڵێ ئەخر ئەمەش کاریگەری هەیە؟ حەتمەن حەتمەن هەردووکی هەر کاریگەری هەیە بۆ بواری پەروەردەکردن چونکە ئەویش بە ڕێگەیەکی تر ئەیەوێ سەرنجی تۆ ڕاکێشێ مناڵ بە ڕێگەیەکی تر ئەیەوێ سەرنجی تۆ لەو کاتەیا ڕاکێشێ کە تۆ ئیهمالیەکەی ئەمیش وای لێکەی دووبارە بچێتەوە ئەو خاڵەی کە وتمان شەڕەنگێزە ئەو خاڵە یان وتمان گۆشەگیرە ئەو خاڵەی کە وتمان یان بۆ نمونە کەسایەتیەکی هەیە کەسایەتیەکی لاوازە پشت بە خۆی نابەستێ متمانەی بە خۆی نیە تۆ ئیهمالت کردووە وازت لێ هێناوە ئێ مناڵیش بە هەوەسی خۆی ڕەفتارەکە کە ئەزانێ یان تۆ ئیهمالی ئەکەی تۆ ئەو پەروەردە ژەهراوی ئەخەیتە ناو ناخی و دەروونی ئەو مناڵەوە وای لێ ئەو مناڵانش کاردانەوەیەکی بە جۆرێکی تر بنوێنێ لەوەی تۆ خراپتر بێت وەکو پەروەردەکارێک. مامۆستا شنیار نووسەرێک هەیە لە کتێبی نیعمەتی کامل نەبوون ڕستەیەکی هەیە ئەڵێ ئەڵێ هیچ دایک و باوکێک ناتوانێت تەوەقع بکا ئەگەر خۆی شتێکی تیا نەبێ ئەوە لە مناڵەکەیا دروست بکا ئەبێ خۆی یەکەم جار نموونەیەکی تەواو بێ ئینجا تەوەقعی هەبێ مناڵەکەی تیا بێ جاروباری وا هەیە باوک و دایکەکە خۆیان کۆمەڵایەتی نین ڕاستگۆ نین ئەمانە کۆمەڵێک نموونەیە من باسیان ناکەم ئیشەڵڵا هیچ دایک و باوکێک بەم شێوەیە نابێ بەڵام دواتر ئەگەر منداڵەکە بەو شێوەیە نابێت متمانەی بە خۆی نیە داکۆکی لە خۆی ناکا ڕاستگۆییەک نانوێنێ دایک و باوکەکە لۆمەیەکە لێی توڕابێ با. لەسەر ئەم لایەنەش بدوێن ئەوەی کە تا چەند گرنگە دایک و باوک یەکەم جار خۆی چاک بکات ئینجا تەوەقوعی لە مناڵەکەی بێت. خاتوون گیان دەستت خۆش بێ پرسیارەکە زۆر جوان بوو ڕوونکردنەوەکەشت حەتمەن وەکو پێشتریش باسمان کرد من کە خۆم پەروەردە نەکەم و کە خۆم دروست نەکەم مناڵێک دوان سیانیش بخەمەوە مناڵێکی لەکەدار بۆ کۆمەڵگا بەرهەم ئەهێنم بەڕاستی یانی بۆ من ئەگەڕێتەوە من خۆم پەروەردە ناکەم من خۆم وا پەروەردەیان کردووم بۆ نمونە لە پێشترا کەسایەتێکم نەمتمانم بە خۆمانە حەز ئەەکەم کار بکەم نە کۆمەڵایەتیم باش ئەمەش ئەگوازمەوە بۆ مناڵەکەم بەڵام لەم خاڵەیە گرنگە کە تۆ نەیگوازیتەوە بۆ مناڵەکەت، ڕاستە تۆ خۆت بەو شێوازە پەروەردە بووی، بەڵام مەرج نییە هەموو پەروەردەیەکی کە لە پێشترا ئێمەیان پەروەردە کردووە پەروەردەیەکی باش و دروست بووبێ بۆ کۆمەڵگا بەڕاستی. کەواتە ئەبێ لەو خاڵەیا بوەستم کە لەگەڵ کۆمەڵگای ئێستایا بڕۆم، لەگەڵ جیهانی ئێستایا بڕۆم، لەگەڵ مناڵی ئێستا و جیلی ئێستایا من بڕۆم بەڕێوە. من وا ئەکەم کە بۆ نموونە ئەم مناڵە کە گۆشەگیرە یان کە ئەم مناڵە متمانەی بە خۆی نییە ڕاستی کەمەوە. ڕاستە من کەسایەتیەکی وام گۆشەگیرم تەواو تەبعی منە بەڵام ئەبێ search کەم بخوێنم و ئەبێ بچم بەشداری سیمینار بکەم هەندێک شت هەیە کە من ئەزانم بۆ مناڵەکەم خەلەلە بۆ داهاتووی. کاتێک بڕیاری دا بێ بە باوک یا بێ بە دایک لە پێناو ئەو بڕیارەیا گۆڕانکاری لە خۆشیا دروست بکا. ئەبێ گۆڕانکارەکە لە خۆما دروست بکەم بەڕاستی سەرتاپای ژیانە ئەبێ بگۆڕی لە پێناوی ئەوەی کە تۆ بڕیارت داوە ڕۆحێکی تازە بکەی بە بەری جیهانە. باشە مامۆستا فلێکسێک لێرە ئامادەیە بەڕێزتان هێناوتانە ئەگەر ئاماژەی پێ بەین. ئەتوانم کە خۆم. فەرموو ئەگەر پێویست بێ با من و تۆش بچین یارمەتیەکی بەین ڕێبەن ڕەوان گیان. جا تەبعەن ئەمە من خۆم دروستم کردووە. ئەی دەستەکانت خۆش بێ. زۆر بەکاریشی ئەهێنم. ئەم flex ەی کە هەمانە زۆر شتێکی سادەیە. بە تایبەتی بۆ ئەو پەروەردەکارانەی کە لە ماڵیشەوەن ئەتوانن کە لەمە چێژ وەرگرن یان بەکاری بهێنن. من ئەم پێداویستیانە خواردنە، خەوتنە، شوێنی حەوانەوەیە، باشە هەموویم بۆ ئامادە کردووە، تەنانەت ئەو پێداویستیە مادیانەی کە هەشیەتی بۆ مناڵەکە ئامادەم کردووە، بەڵام چیم کردووە؟ ئەمە تا ئەم خاڵە سوورەی کە هەمانە باشە لایەنە سەرەتاییەکانن واتە سەرپەرشتی کردنەکەیە باشە کە وتت پەروەردەکردنەکە خانە سوورەکان ئەگرێتەوە وەکو باشترکردنی ئەو ڕفتارێک کە هەڵەیە مناڵێک ڕفتارێکی هەڵە ئەکا لە مناڵێکە مناڵە ڕفتاری هەڵەکە قسەیەکی ناشین وتەیەکی ناشین بەرامبەر کەسێک بەکار ئەهێنێ من پێویستە ئەم ڕفتارەی بۆ باش بکەم کە دایکم واتە من لێرە چیم لێ کرد پەروەردەم کرد سەرپەرشتیم کرد و پەروەردەشم کرد لەگەڵیان هەردووکیانم کردووە بەیەکەوە یان فێرکردنی بەها باڵاکان کە وتمان سڵاوکردنە، سوپاسکردنە، ئەم بابەتانە کە لە سەرەتای تەمەنەوە پێویستە هەم دایک و باوک لە ماڵەوە، پەیوەندی نییە بە تەنیا بە مەکتەبەوە یان بە باخچەوە بە دایانکەوە، نا ئەمە شتێکە تۆ ئەبێ لە ماڵەوە پێشکەشی مناڵەکەتی کەی ئینجا ڕەنگدانەوەی هەیە بۆ دایانگە، ئینجا ڕەنگدانەوەی هەیە بۆ باخچەکەی. بۆ نمونە داهێنان، ئێمە قەت داهێنانێک ئایا بیر لەوە ئەکەینەوە پرۆسی داهێنان لە مناڵا بدۆزینەوە، بۆ نمونە یەکێ بەهرەیەکی تیایە، یەکی داهێنانە لە شتێکا ئەکا مناڵێکی بچووکە لە پۆلی سێی سەرەتاییە باشە یانی ئێمە هەست ناکەین بەوەی کە ئەم مناڵە بەهرەیەکی تیایە و گرنگی پێ بەین بەڕاستی هاندان یان بەشداری پێکردنی لەم بەشەمانە هەیەتی کە شانۆیی یانی مناڵمان زۆر لە شانۆیا باشن تۆ لە ڕێگەی شانۆ ئەتوانی چی لێ بکەی ڕەفتارەکەی ڕاستکەیتەوە کە ڕەفتارێکی توندوتیژی و شەڕانگێزە ڕەفتارێکی گۆشەگیر هەر بە شانۆ ئەیکەم بۆی. یانی خۆم دوو بووکەڵە ئەهێنم بە شانۆ ئەیکەم دوو قسەی بۆ ئەکەم بۆ نموونە یان ئێستا لەم بەرکۆشەیانە هەمانە دەست خۆش بێ ئەویان بەڕێزم یان لەم بەرکۆشەیانە هەمە ئەم بەرکۆشەم زۆر خۆشەوێ تەبعەن من ئەمەش هەر ئیشی بەخوا زۆر زۆرم خۆشە لەم شوێنەکە پێمە ئەی دەستەکانت خۆش بێ. ئەم بەرکۆشە من ئەیکەمە ملم بۆ نموونە باشە وەکو دایک و باوکێکم ئەمە پێویستی بە هیچ نییە یعنی شتێکی زۆر سادەیە باسی ئەوەی بۆ ئۆکەی ئەم مناڵە بۆ نمونە نان ناخوا ئەم مناڵە ناچێ بۆ دایانگاکەی کە زۆربەی ئێستا مناڵ ئێستا لە دایانگا خۆشحاڵانە لەوەیە بۆ نمونە بەیانیان هەڵ ئەسێت فێری ئەوەی فێری ئەوەی ئەکەی کە چۆن قژەکانی شانە بکە کە چۆن دەموچاوی ئەپشوە بۆ نمونە ئەڵێ من ناوی لێ ئەنێی ئەمە ناوی لێ بنێ باش ناوێک بە دڵی خۆت لێ بنێ بڵێ بەیانیان کە هەڵەسێ دەموچاوی ئەشوا قژەکانی شانە ئەکا ئینجا تەوقەکە ئەیا لەسەری و شتێک ئەخوا بۆ ئەوەی کە مەعیدەی بەتاڵ نەبێ ئا بەهێز بێ وزەی تیا بێ ئینجا ئاخر شت پێشەوەی بچین بۆ دایەنگە چیەکەین پێڵاوەکانمان لە پێ ئەکەین. وردە وردە ئەم مناڵە بە دووسێ جار کە ئاوا پەروەردەت کرد شتت پێوت بە شێوازی سەرەتایی وەری ئەگرێ بەس تۆ دانیشی کتێبەکە ڕۆکەیتە خۆی و پشتی کتێبەکە ئەبینێت و سەری تۆ ئەبینێت و هیچ تێناگا. بەس تۆ وەرە بەم شێوازە بەرکۆشە تاقیکەرەوە بزانە چ کاردانەوەیەک ئەبینی. من ئێستا ئەمشەو بۆ پورزا خاڵوزاکی خۆمم تاقی کردەوە زۆر مناڵە یەکسەر دەستی لێیە یعنی ئەیزانی لێم تێ ئەگەر سێر سێریە کرد لە تەمەنی دایانگەیە. یعنی زۆر زۆر گرنگە تۆ داهێنان بکەیت لەو شتێک کە بەکاری هێنی بۆ مناڵ بۆ ڕاستکردنەوەی ڕەفتارەکانی. ڕێزی لێ بگریت ئێمە بەعزێ جار بەداخەوە ئەمەمان هەیە بۆ نمونە ئەڵێ بە مناڵەکەم وتووە وتومە فڵان شت بۆ تۆ نابێ گوێی لێ نەگرتوم دایک و باوکەکەی تر هەڵەچێ خۆی لە خۆیشا هیلاکە ئەوەنەی تر واکات بێتاقەتی بکا بەڵام زۆر جار ئەگەر ئێمە ئەمە چەند جار لەگەڵ مناڵەکەمانا دووبارەی بکەینەوە شتەکانی بۆ ڕوون بکەینەوە بڕواکەن لە کۆتاییا ئەیبینیت کە ئەو منداڵە ئەم جارە ئامادە بێ گوێ لە تۆ بگرێ و قبوڵی ئەکا من بە خوشکەزاکەی خۆما ئەوە ئەڵێم. وانیە بە تەئکید بەس ئەبێ مناڵ پێویستی بە دووبارە کردنەوەی بابەتەکانە بەڕاستی یەعنی ئەوەش تەنیا بە قسە ناکرێ مناڵ گوێ بە ئامۆژگاری ناگرێت هیچ کاتێک گەورەترین غەڵەت ئەوەیە کە من مناڵێک دانیشم ئامۆژگاریەکەم ڕۆڵە گیان دانیشە وا مەکە هەڵمەسە ئەو لەوە خراپترم لەگەڵا ئەکا بەس کە دامنا بە ڕێگەی شانۆیە بە ڕێگەی چیرۆکێکی پەروەردەیی بەم شێوازە تازەی کە هەیە ئێستا خۆشحاڵانە یان وای لێ ئەکەم کە ڕەفتاری مناڵەکەم بۆ ڕاست یان کە خۆم کردم و ئەو بەس بینەرم بێت لە منەوە وەری بگرێت ئەو هەڵسوکەوتە باشانە. حەتمەن. نەک بە قسە پێی بڵێم. نا قسەکردن قسەکردن هیچ کاریگەریەک ناخاتە سەر پەروەردە بە دڵنیاییەوە پێتان ئەڵێم تەنیا بەم ڕێگە نوێیانە کە هەیە. بەڵێ زۆر سپاس بۆ تۆ مامۆستا شنیار زۆر زۆر خۆشحاڵ بووین سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ ڕێنماییەکانت.